بیشەو گریانە، جوان تابیان صیبت بیشەو گریانە، چونکە مدەفتەری والله جێی خەیاڵانە، چونکە مدەفتەری صیبە جێی خەیاڵانە، صیبە باڵا بەیان. یەک سەعاتە بانگت دەکەم دەڵێم بیکوژێنەوە. بەخۆم دەردم کەم نییە گۆرانی هەڵپەڕکێ بۆ من لێداوە. خەتای چ بکەم خۆ خەتای من نییە خەتای تەلەفزیۆنەکەیە ئەو ئینێتە سەری. ئەی کوڕم دەزانم خەتای تۆ نییە بەس دەتانی کزی کەی ئەمن جەرگم ئاگری تێ بەربووە براکەم گیرا شێرە براکەم لە زیندانە. ئەی دایە خۆ دەمردیە. وسکورە بە قوربانی بێ قسەی پێ نەڵێیا خوشکی کوێر بێ نازانم بۆ دەردی خۆم بگریێم بۆ دەردی برام بگریێم نازانم چ بکەم با تەلەفۆنێکی بۆ مەلیک بکەم هەستە کوڕم بڕۆ بۆ خۆ لە غورفەکەت یاری بکە هەستە. نا نا دایە ئەو لێرە یاری دەکەم. دەی هەستە کوڕم دەی هەستە. ئەی هاوار خوایە تا پورە هەنارە کورە بریا پارەم لێ وەردەگرتا بریا بریا ئەی بابە بریا ئەڵو بەرە بەرە بەڵێ پورە هەنار. ئەلۆ باشی مەلیک جان؟ سەلامەت بی پلە هەنار. باشی ئەحواڵت؟ سەلامەت بی یاخوا پلە هەنار. ئەخبارت چۆنە؟ سەلامەت بی پلە هەنار. ئەرێ وە چیە سەلامەت بی پلە هەنار بەس ئەوەندە وشەیە دەزانی؟ ئێ تۆ لە ئیخباڕی ئیخباڕی منەش ئەپرسی منیش ئەڵێم ئەیەت خۆش بی سەلامەت بی. ئێ واز لەوانە بێنە خەبەری سەعدی. ئەرێ کاک سەعدی لە ئوردن نیە؟ نا بابە خۆ هەندە لەمێژ نەچووتە ئوردن کو دەزانیتم بێتە دوکانێ. گوتم بەشکم هاتتەوە دوکانێ. هەع هوو ئەرێ پلە ئەگەر باوەڕت بە من نیە هیچ شتەکی لێم مەپرسە باشە هیچ شتەکی لێم مەپرسە. وسکورە قسە لەسەر قسەی من مەکە دەی ئەمە پێت دەڵێم کە هات یەکسەر پێم دەڵێی باشە نەکەی لێم بشاریەوە. سەلامەت بی پلکە گیان. دیسان گۆتی سەلامەت بی پلچە گیان باشە بڕۆ ئیشی خۆت بکە دەی خوات لەگەڵ. سەلامەت بی پلکە گیان. ئەو کوڕە هەر ئەوەندە بە وشەیەکی گرت تازە تەواو لا وشەیە دەزانێ. ئای براکەم ئای برا جوامێرەکەم ئەی خوا. دایە دایە. ها کوڕم. تەلەفۆن لە کێ کرد؟ ئارام ئەتو جاسوسی بابتیە من نەمزانیە بابا جاسوسی لۆ بابت دەکەی وەنیە چاقتێ خوشکم نیە برادەرم نیە جیرانم نیە تەلەفۆن لۆ هەر کەسەک دەکەم هەستە بڕۆ دەرێ بڕۆ دەرێ دەی عەینەن سەعدی بابی. سلام علیکم برا سەرچاو چۆنی برا باش نەحواڵتان بخێر سەرچاو براگەر کو خزمەتتان کرد گیانە چی بن خزمی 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 بێشک بێشک چی ڕوو دەدا لە مەتان؟ وەچی بوو کورە کورە کاکە بۆی تێناگەم وچ بوو؟ غەزوان گوێ بگرە ئەوە ماڵ غەزوان من ئێ من لای ئەوان وتومە مەتعەمە هی منە. ئەجا من چ بکەم؟ ئێستا پێت دەڵێم وەرە. غەزوان گیان ئەوە بگرە. چۆن؟ تۆ ئەوە بگرە. ئێستا مەتعەمی کێیە؟ کاکە مەتعەمی کاک مەتعەم سەعدی زاوای منە مەتعەمی کێ ئێستا؟ کاک بێژەن. تەواوە ئێستا تەواوە. خەریک ئەو ناوە خەریک ئەو ناوە. ئەوە چی ڕوو دەدا لەم ئێستا بانگێکم ئێستا بانگێکم. کچم ئەوە چییە؟ وەڵا نازانم باوکە گیان ئەوە بۆ ئاخر. زۆر سەیرە. کورە کاکە ئەوە چی بوو؟ ئەوە چی بوو؟ ئەوە چییە؟ بێژەکە ئەوە چییە؟ وەستا گیان ها. ئەوەی لێرەن ماڵی غەزوورە. ئێ. من لای ئەوان وتم ئەم مەتعەمە هی منە. ئێ چۆن ئەی کاک سەعدیە؟ بەس تۆ دەنگت ماسا سەرپەرشتیەکە. بەس دەنگت ئێ باشە باشە. کاک سەعدی زاوای منە. ئێ. ئەو مەتعەمە هی منە. ئێ چ بڵێم ئەمن؟ ئێستا تۆ لای ئەوان ئەڵێی تۆ زارێ ئەمە بگرە. ئێ. ئەمە بگرە. ئەو مەتعەمە هی کێیە؟ هی بێژەنگە. تەواو دوام کەوە. وەرە. ئۆ بەخێر بێن یاخوا غەزور گیان بەخێر بێن. وەسا گیان تۆ بۆ سەری شەکەر. فەرموون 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 بەخێر بێن یاخوا. فەرموون ڕەزوان ڕێنوێنیان کە سات. وەستا ئەو مێزە بزانە چییە وێ. دایشی دایشی یاخوا بەخێر بێن. غەزوان. چیان پێویستە بزانە خواردن چی حەزیان لە چیە پێشکەشیانی کە فەرموو. سەرچاو. فەرموو دانیشن. یاخوا بەخێر بێن. ناوتان ڕوون ناکردەوە غەزوان دەی. چی داوا دەکەن؟ بۆ نان خواردن نەهاتووین. نا نا شتی وا نییە. بەس سەری غەزوان شتە خۆن. شتی وا نییە. ترنەنەنێ و ترنەنەنێ و ترنەنەنێ و ترنەنەنێ وەڵا سەعدی ژنم بۆ دێنێ و ترنەنانێ و ترنەنانێ. وەڵا تەقەڵ تڕن و تڕنەنەنێ و تڕنەنەنێ لە چییە؟ وەستا هاتیەوە؟ لۆ لە چییە بەخێر بێ وەستا. وەزت کوە حوالت کوە باش سەحەت وەستا. کوە هەر بژی خۆش هەر تاوە بژی. دەستا. بەخێر بێ خۆ وەستا. کوە وەها دڵت خۆشە؟ وەڵا وەستا پێ ئەوەندە پێ خۆش هاتیەوە. ئەدی ئەدی لۆ کوڕە خۆ چێوە چیمە؟ سلام علیکم. علیکم السلام و رحمة الله و برکاته. یاخوا بەخێر بێ. وەرە دانیشە. دانانیشم. دادەنیشی. کورە دە دە دەڕێی کاکەت بکە دۆر دادەنیشی. ئای. ئەمن کوی سەحەتت کوە ئەحوالت کوە؟ کورە کوو بم؟ چ بووە؟ کورە ئەو ژنە هات دەکرا من ئاگری دەکردەوە. ژن چییە قارەمان؟ هەنار. کوڕم تو لۆ خۆت بڕۆ ئەو دوکانی ئەمە هەندێک ئیشمان هەیە. لۆ وەستا چی چ کە لۆ دوکانی؟ لۆ خۆت بڕۆ شەربەتە چی بخۆ. شەربەتی بخۆم؟ ئا. کورە وەستا زگی پڕ بووی تۆ شەربەتی. کورە دە بڕۆ دە بڕۆ شەربەتی بخۆ. بیستان خۆریان کالەک ڕین دە بڕۆ. دە بڕۆ. ئەخوای منداری ئێستا لەو چەنە. قارەمان زمانت ببڕین بچێ ئەوە لە پێشەوەی چ باسی هەناری دەکە کورە وەرە پێم برێ لۆ هەنار چی دەگوت؟ کورە کاکە هاتە مەعمەلێ. ئێ. ئێ قرت قرتۆشی گرتم دەرێ دەبی برام لۆ بەردەی. برا بە من بەردەبی کاکە. کورە نا وەڵڵاهی نیە حەقی خۆتە ئەو برایە بە تو بەر نابێ. لا حول ولا قوة إلا وەرە دانیشە وەرە کاکە ئەتوو. وەڵڵاهی ئەمنی شێت کرد. ئەمە هاتمە کە تۆ توش دەڕۆی. کورە ناڕۆم نا بەس ئەو برایەی ئەمنی شێت کرد کاکە چیشت بە شیر نییە. هەی ڕەزا گران کورە هەی هەی سمێرە سوور. واز لە هاوار هاوارە بینە. ڕاست بە گەرم کە وەرە با بچین عیلاج بکەین کاکە وەرە با بچین بەری دەین چاوەکەم. کورە تۆ عەقڵ لەسەر خۆتە. کورە هەتی مەرێ وەڵڵا ئەمن ئێستاکە لە ئوردەنیم. وەستا. چ بوو؟ چ بوو؟ وەستا شەربەتم خوارد هەڵە شانۆم هات لەگەری. چ؟ ئەو شەربەتەی گوتت بخۆ. ئێ. هەڵە شانۆم لەگەری هات وەستا. کورە لەبەر چاوم بزر بوو. کورە وە من دەکوژی قارەمان. ئێ وەستا چ کەم وەدی بەتەما کورە بابە دان شەربەتی بخۆ. ئەی چ بخۆم؟ کورە کێچی بخۆ دەبڕۆ دەی. کێچی بخۆم؟ ئەدی دەبڕۆ. کورە بڕۆ پەلکە چووی بخۆ بەس مێوە. کورە دەبڕۆ دەبڕۆ دەبڕۆ. کورە ئەمن لەکن هەناری گوتم ئەمن لە ئوردەنیمە ئەوستا یەکەک بمان بینی نییە ئەو کاتی کەشف دەبی کە ئەمن لێرەمە تو شێتی. ئێستا عیلاج ئەم چ بکەم؟ کورە کاچ من قارەمان ڕجای خوات لێ دەکەم کورە دەبڕۆ کن ئەو دوو مندارەی کورە بەنسبەتە من و تو مندارن دە دوو قسەیان لەگەت بکەنیە قەناعەتیان پێ بینە. هاوکە سەعدی ئەمن نازانم. لا حول ولا قوة إلا بالله ئەو ئەمن دەکوژی لە سام خەما ڕاستی سلێ ئەفکاری پچڕاندووە. ئەرێ وەڵڵا کاکە ئێ وەستا بەتەمای چی چی؟ ئێ گوتم بڵێ شەربەتی بخۆ خواردم. ئێ. گوتم بڵێ کێشی بخۆ خواردم. ئێ وەستا چی تکە دەرۆی زیاتر؟ ئێ کورە بابی من چاوەکەم کورە ئیشمان هەیە ئیش ئیشمان هەیە. ئەها بەو قورعانی نەڕۆی نییە ئەوەت پێدا دەدەم. نا نا وەستا چ ئیشمان هەیە؟ کورە ئەتوو شاد نا وەستا دەرۆی بخۆ، دەرۆی لێگر بخۆ. لێگر بە نەعلە شەیتانی بە نەعلە شەیتانی کە لێگر لێگر ئەو ئەمنی کوشتی. لێگر لێگر. لە لایەکی پلکی هەنار لە لایەکی مەلیکە بێ عەقڵ. ئەخە جێ لێرە بە دەرێ دەرێ ژنی بینە لە بنەماران خوازا دەستۆ سەخاران. ئەی ئافەرم ئەی ئافەرم ئەدی کاکە. وتەوە دە گەلە بەقوەتە. ئەدی کاکە. کاکە قارەمانی ئامۆزا بەس ئەو پیاوەتیە لەگەر من بکە کورە وەڵڵای هەتا دەمرم نیە لە چاکە دەرناچم کاکە هەنارە کاکی من نیە با با بەم وەزعەی مەشغوڵ بی وەبینێ فۆکسی لەسە من نەمینێ ئێستا دەبڕۆ. ئێستا ئەمن بە مەعمەلی ڕابگەم چاوم لە کوریچە و بڕمەی بیتن چاوم لەسە عەمەلان بی یان بچم دام لوت و بەردەم. کورە دەبڕۆ عەزیزەکەم دەبڕۆ چاوەکەم دەبڕۆ. ئەمری خوای ڕەزا کاکە. قوربانتم دەبڕۆ باو باپیر دە زوو. خوا حافیز. برا ها ئەمنە نەدیتیە سەعدی لە چێیە ئوردەن لە چێیە ئوردەن ئەی ئافەرم نەمدیت. ئەدی لەکە مندارەکانیش باس مەکە کورە کورە زمانت ئەمن نییە. عومرەکم برتە سەری یعنی قابلە مندار بم کورە دەزانم. ئینسان نابی بێژینگ بی دەزانم. لەسەرێ تێکە لە بنی بەر بیتەوە تەواو. قسە لۆ بن خاچە. ئەدی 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 تەواو. قوربانی دانە بە دانە کولیچە خورماییەکانت بم تەواو. چاوی جۆزە هیندیەکانت ماچ دەکەم هەر بژی قارەمان.